بەنسبەت لەیلا قاسم لەیلا زامن تقریبا من حسێبم کرد تقریبا 18 ڕێکخراوی ژنان و ئافرەتان و کە گۆڤارێکی مۆدرێنی تازەی یعنی ڕوحی ژنان بەر ئەو بکاتن دروست بکاتن پاشی ژنان دروست کە دەوری ژنان دروست کات چونکە لە کۆمەڵگای ئێمە ئەوانە کە ڕۆشنبیرن دەڵێن بەشی دووەمە ئافرەت نەخێر ئافرەت بەشی یەکەمە لە ژیاندا ئەگەر ئەو زەویە نەبی ئەو خاکە نەبی ئەو دارەی لێشین دەبی نەخێر کەواتە حتا قەزای ئادەم و حەواش ئەوەش چیرۆکێکی خۆی لەسەر دەکەی یعنی دایک سالاری دروست بوو دایک سالاری لە ئەشکەوتەکان دەکەی دایک کە منداڵەکە نەی دەزانێت کامە بەڵام یعنی کە باوک سالاری هاتە پێشەوە بەلای منەوە ڕێی خۆمە دەکەی کودەتایەکی گەورە لەسەر دۆزی ژنان کرا دەکەی هەر حاڵ ئەو هەندێک ڕێکخراوی ژنان و سەر بە حەزبەکان و سەر بە ڕێکخراکان یعنی بڕۆ تەماشا بکە ئێستا ئەوی هەمیانم هەیە ئیشاخیشم هەیە ئی دەرەوەی وڵاتیشم هەیە لاوازە و یعنی شێکی ڕووکەشە دوێ بریارم دا گۆڤارێکی یعنی سەربەخۆی بۆ دۆزی ژنان و ئافرەتان بڵاوی بکەمەوە بۆ ناوم لێنا لەیلا قاسم لەیلا زا لەیلا قاسم تاکە کچی کوردە لە سێدارە دراوە لە مێژووی جولانەوەی نیشتیمانەوە بە تایبەتی ئافرەتە لەیلا زانش تاکە ئافرەت دەکەی وەکو تێکۆشەرێکی گەورە لە باکووری لە باشە ڕژێمێکی فاشیدا لە پەرلەمانی کوردستان دەرەوە ڤیدیۆ دیمە یعنی سوندی بە کوردی خوارد قبولیان نەکرد 10 ساڵ لەم حکومدا ئەوە لاشە کە کوردستانە بۆ بەینامەی ساکس بیکۆ کرا چار باش دەکەی ئەو سنوور بشکێن دەکەی تێکەڵ بکەمەوە ئەوە بۆ ناوەکەم وەکو دەڵێ بەناوێ لەیلا قاسم داش لەیلا زانە دەکەی پێشوازی گەرمی لێکرا هەر ژمارە دەتوە هەر ژمارە تەماشا بکە خۆی لە خۆیدا ویش دکتۆرەشکە بریاریدایە یان تەڵەبەتی ماجستێر یان بخۆی یعنی کتێبش لەسەر تالی بکاتن. زۆر باشە مامۆستا دەبێ بە گشتی سانسۆر چی بێ بۆ چاپکردنی کتێب؟ ئەو ئازادیە ڕەهایەی کە ئێستا هەیە بەڕای تۆ گونجاوە کە هەر کەسێک بیەوێ کتێبێک دەربکا و بیخاتە نێو کتێبخانەی کوردیەوە؟ جارێ لە ژیاندا زاراوەی ڕەها نییە. بەڵێ. لە هەر شتێکی ژیاندا. هێشتا مەسەلەی سانسۆر لە کوردستاندا تازە ئاماژەکەم پێکرد سەرەتای پاشە ڕاپەرین کە دەسەڵاتی سیاسی لاواز بوو چ لە ڕووی ئابوور چ لە ڕووی سیاسی چ لە ڕێکخستن دەکەی نەیانتوان علاقەیان بە ڕاگردن ڕاگەاندن نەبوو هەر کەس لە ڕواندز شت دەنووسرا لە چۆمان دەنووسرا لە پێنجوین هەر کەس بڵاوکراوەیان دەردەکەن دەکەی ئی سەرەتا حزبەکان بەڵام وەکو گوتم دەوڵەمەند بوون بوون بۆنی نەوتی لێدان بۆنی نەوتی لێدان دەکەی درشمەکان بووە دۆلار دەکەی مەسەرەکەی یەواش یەواش قەزیەی ئازادەکەی بە تاسک بوویتەوە.